سروشتە جوانەکەی سەرچاوەی زەڵم، کۆبوونەوەی خۆڵ و خاشاک تیایدا، ڕەنگە سەرنجڕاکێشییەکەی جارانی نەهێڵێت. بۆیە ئیدارەی پارێزگای هەڵەبجە و حەوت ڕێکخراوی ناوچەکە، هەڵمەتێکی پاککردنەوەی سەیرانگای سەرچاوەی زەڵم و ئەحمەدئاوایان دەستپێکرد. ڕەنگە مەجالەکە زۆر کەم بێ بۆ کۆکردنەوە ئەو خۆڵ و خاشاکەی خەڵکاکە هەم خەڵک ئێمەش بەڕاستی زۆر مهتەم نییە بەوە بەداخەوە ئێمەش ئێرە بەڵێ زۆر پیسە بە تایبەتی ناو ئاوەکە و ئەو مەجرای ئاوەکە کە یەتە خوار و ئەو کەسانە کە لێرەن زۆربەی شتەکانیان قوتو لەگەڵ ساردی شتە پیسیەکان زۆربەی فڕێن. هەڵمەتەکە ناونرابوو هەڵمەتی پاراستنی ژیان، کە جگە لە پاککردنەوە، ڕێنمایی دابەشکرا و ڕاپرسییەک ئەنجامدرا بۆ زانینی کەموکورتییەکان و گرنگیدانی زیاتر بە ناوچە گەشتیارییەکان. ئەگەر حکومەت چۆن سەتڵ زبالە و چش دابنا خەڵکەکی کاتە ناوی ئەگەر کە داینە نا تەبعەن پیسە وێرانە. ئێرە خۆی زۆر جوانە دەشتێ گەشتیاریە سروشتەکەی زۆر زۆر جوانە بەلام حکومەتەکە هیچی نەکراوە بۆی. بەپێی ماستەرپلانی گەشتیاری باشووری کوردستان، هەڵەبجە 35 ناوچەی گەشتیاری هەیە. پێش ئەوەی قەیرانی دارایی و جەنگ ڕوو لە ناوچەکە بکات، ساڵانە 800,000 گەشتیار ڕووی لەم ناوچە گەشتیاریانە دەکرد. بەڵام ساڵی پێشوو 90% ی گەشتیاری ناوچەکە کەمی کرد. بەڵام ئەمساڵ لە چاو ساڵی پێشوو بە ڕێژەی 10% زیادی کردووە و لە هەر ڕۆژێکی پشوودا 3000 گەشتیار سەردانی ناوچە گەشتیارییەکان دەکەن. بەپێی ئەو ماستەر پلانە ئەگەر جێبەجێ بکرێ و حکومەت هاوکار بێ بۆ ئەوەی کە بودجەیەکی باشی بۆ تەرخان بکرێ و پاڵپشتی کەرتی گەشتیاری بکا و کەرتی تایبەت، بێگومان داهاتێکی زۆر باشی ئەبێ، ئەتوانم بڵێم شان بە شانی کەرتەکانی کە و بگرە زیاتریش. داهاتی گەشتیاری هەڵەبجە بۆ حکومەت ساڵانە 17 ملیۆن و 500 هەزار دینارە، کە کرێی کابینە گەشتیارییەکانی ئەحمەدئاوا و هوتێل هەڵەبجەیە. باخ و کەپرەکانی ناوچە گەشتیارییەکان موڵکی هاونیشتیمانیانن. ئیدارەی ناوچەکە دەیەوێت لەم هەڵمەتەی بەردەوام بێت و چەند سیمینارێکی زانستیش لەو بارەیەوە ئەنجام بدات. ئامانجە گەورەکە بۆ ئەوەیە سەرنجی زۆرتری گەشتیار بۆ ناوچە گەشتیارییەکان ڕابکێشێت و ئەم ناوچانە ببنە داهاتێکی گرنگ. ئێستا ناوچە گەشتیارییەکانی هەڵەبجە تەنها لە وەرزی بەهار و هاویندا گەشتیار ڕووی تێدەکات. بە جێبەجێکردنی ماستەرپلانی گەشتیاری هەڵەبجە، ناوچە گەشتیارییەکانی هەڵەبجە دەبن بە ناوچەی گەشتیاری چوار وەرزە. ڕێبین دیار ئەحمەد، ڕووداو، سەیرانگای سەرچاوەی زەڵم.